هۆشمەندم کاتت باش چ ئامادەکاریی کراوە کەی تیر و پشک دەکرێت زۆرترین زانیاریمان پێ بدە سەبارەت بە ئامادەکارەکانی کۆمیسیۆن بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. بەڵێ دروستکەم کاتت باش ئامادەکارەکانی کۆمیسیۆن دەستی پێکردووە ئەو ئێستا و قۆناغی کە تێدان قۆناغی تۆمارکردنی قوارە سیاسەکانە پاشانیش دوای ئەم قوارە سیاسەکان تیر و پشک بۆ ژمارەی قوارە سیاسەکان دواتریش تۆمارکردنی ناوی کاندیدەکان دێ و دوێنێش ناوی قوارە سیاسەکان پەسەند کراوە من ئەوەی ئەمڕۆ بزانم چەند قوارەیە و چەند لیستە و چەند لیستی ینی تاکەس کاندیدیش هەیە بۆ هەڵبژاردنی خولی پێنجەمی پەرلەمانی کوردستان لەگەڵ ژیار دزەیی گفتوگۆ دەکەین دواتریش بەشێک لە زانیارەکانی تایبەت بە خۆشمان گفتوگۆیان لەسەر دەکەین کاک ژیار بالەوە دەست پێ بکەین دوێنە ناوی قوارەکان پەسەند کرا چەندیان لیستن چەندیان قوارەیە و چەندیان تاک کاندیدن و پێشتر دوێنێ لە کۆنگرێ ڕۆژان ئاماشتان بۆ دە هەمووی قوارەیە بەڵام لە کاتێکەوە هەموو قوارە نەبوون. بەڵێ زۆر سوپاس. ئێمە دوێنێ 38 ناو لە ئەنجومەنی کۆمیسیاران پەسەند کرایە کە 38 قوارە و لیست و قوارەی تاچی ئەرمەنە بەم شێوەشدا بەشکراوە. 18 وەکو قوارەی سیاسیە واتە ئەوانەی مۆڵەتیان وەگرتووە لە وەزارەتی ناوخۆ بە پێی یاسای ژمارە 17 ساڵی 93 کە ئەوانە دەسەڵاتی وەزارەتی ناوخۆی و مۆڵەتی بداتە پارتی سیاسی لە هەرێمی کوردستان. نزیکەی 14 لیستە ئەوانەی بەپێی ئەو ڕێکارانەی کۆمیسیۆن و ئەنجومەنی کۆمیسیاران دەری کردوونە کە هەرکەس 500 دەنگ دەری شیاوبینە بەپێی فۆرمی 102 ئەو وەکو لیستێک بەشداری دەکات نەکو وەکو قوارەیەک چونکی جیایە بینی قوارە و لیست جیاوازی هەیە. قوارە سیفاتی حزبەیە بەڵام لیست نەخێر سیفاتی حزبی تێدانیە. لەگەڵ 6 قوارەی تاچی ئەرمەن خۆیان تۆمار کردووە بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. تەنها ئەرمەنەکان دەتوانن بە تاک بەشداری بکەن لە کاتێکە پێکاتەکانی کە مەسیحی دورکمانی لەئینساسەکان ناتوانن کاندید تاکیانە بێت. ئەوە بە پێی یاسای پەرلەمانی کوردستان ئەمە دیاری کراوە لە بۆەوەی ڕێژەکەیان کە مە ئەوان یەک کورسیان بۆ دانراوە ئەوان تریش بە پێی ئەو ڕێژەی کە هەیە لە هەرێمی کوردستاندا پێنج بۆ پێکاتی ترکمانە پێنج بۆ پێکاتی سریانی و کردانی و ئاشوریە. ناوی تۆماری کاندیدان پەلەوراون کەی دەست بە تۆمارکە دەکرێت چەند ڕۆژ دەخایێت؟ ئەمە قۆناغی شکەمان لە پێشماوەتکە هاوپەیمانی تۆمار دەکرێت لە 18 و 19 و 20 مانگ دواتر لە 3-7 دەرگا دەکەینەوە بۆ پێهێنانی پەلەوراون تاوەکو 25-7 ئەو کاتە دەنێرین بۆ لیژنەی وەربینی دواتر پەسەند دەکەن. هەر قوارەیە کە لە بۆ 100 کورسیەکە بەویستە چەند کاندیدی کەمترە بێت چەندی زیاتر نەبێت؟ بەپێی ئێمە کە دیاری کراوە بۆ لە مادەی 22 یاسای ژمارە چ ساڵی 92 پەرلەمانی کوردستان دیاری کراوە هەر کیانێکی سیاسییان لیستێک لە 3 کەس ناتوانێت کەمتر بی و 100 کەسیش بێتن ئەوە بەپێی پێڕەوەکەی بۆ 100 کورسیەکە و ڕێژەی ئافرەتیش لە 87 تێدا دیاری کرابێتن و دەستنیشان کرابێت. یەکەم ئافرەتە دووەم یا سێم چۆنە؟ ئەم ڕێژەیە دیاری کراوە یەکەم پیاو بی دووەم پیاو سێم ئافرەت یاخود یەکەم ئافرەت دووەم پیاو سێم پیاو ئەوە بەش دوورە. ئەیکەی دەست بە تۆمارکردنی بڵێنیان تیر و پشک بۆ زنجیرەی قوارە سیاسەکان دەکرێت بۆ بەپێی ئەو جەدوەلە عەمەلیاتێک کە پەسەند کراوە و دانراوە 5-7 تاوەکو ئێستا کە ئەنجامدانی تیر و پشک دەکرێت. بۆ 3 قوارەی یان لیست ڕەفزیان وەرگیان کۆمیسیۆن پەسەندی نەکرد. ئەوە بەپێ ئەو داواکاریانی کە ئێمە لێمان کردوویان ئەو فۆرمانە بوو کە هێنا بوویان کەم کوڕی تێدا هەبوو فۆرمی ژمارە 102 بۆیە ڕەفزیان کردووتو. لەگەیتانەک بۆ ناوی قوارەکان تاکەی بەردەوام دەبێتان 18 مانگ 17 مانگ واتە 18 مانگ دەست بە هاوپەیمانی دەکرێت. خۆش بێت سپاس بەتۆ. بەڵێ تورسکە ئەمەی ئاماژە بۆ بکەم ئێستا کە ئەم قۆناغی تێدان قۆناغی تۆمارکردنی قوارە سیاسیەکانە ئەگەر محەممەد هاوکارم بێ ئەوەی ئێستا لە پشت ئەم جامۆ دەیبینین ئەوە کارمەندانی کۆمیسیۆنن تێست لەسەر ئەو تۆماری دەنگداران کە نوێ کراوەتەوە تێستی لەسەر دەکەن کە ئەم بە PDF هەموو ئامادە کراوە ئەو کارمەندانی ئێستا تێست لەسەر تەواوی PDFەکان دەکەن دواتریش کە ئەم تێستە کرا ئامادە دەکرێت بۆی کەوا لە بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگداران کە بڕیارە 31 تاوەکو 37 تۆماری نوێکردنەوەی دەنگداران دەست پێ بکات و ئەم ساڵ پشت بە ئەو تۆمار نوێ کە دانراوە جیاوازە لە تۆماری دەنگدارانی کۆمیسیۆن هەڵبژاردنەکانی عێراق واتە کۆمیسیۆن هەڵبژاردنەکانی کوردستان تۆمارێکی خۆی ئامادە کردووە. ئەم ساڵ جیاواز دەبێت لەو شوێنەی کەوا تۆماری نوێکردنەوەی دەنگدەران دادەنرێت کە ئاماژەم پێدا نزیکەی 30 ڕۆژ بەردەوام دەبێت. چۆن لە ڕۆژی هەڵبژاردن لایەنە سیاسیەکان دەتوانن چاودێریان هەبێت بۆ پرۆسەی دەنگدان ئاوا دەتوانن لە هەموو بنکێک
یان لە هەموو وێزگەیەکی نوێکردنەوەی تۆمای دەنگدانان لە سیاسەکان لوێ بن بۆی کەوا چاودێری پرۆسەی دەنگدان بکەن. دوای ئەوەی کەوا بە تەواوی تۆمارەکە پاکرایەوە، پاشان دەدرێتەوە لەلایەن سیاسەکان بۆی کەوا ئەوانش بۆچوونی خۆیان لەسەر ڕاب بگێنن. و ئەم ساڵ نزیکەی 3 ملیۆن دەنگدەر لە هەرێمی کوردستان مافی دەنگدانیان هەیە، وەکو ئاماژەش پێدا لە ماوەی ئەو سی ڕۆژەی کە ئێمە زانیاریمان هەیە دەتوانێت ئەو کەسانی ناوی خۆیان لە شارەکانەوە بۆ شارێکی دیکە لە بنکێکەوە بۆ بنکێکی دیکە لە وێزگەیەکەوە بۆ وێزگەیەکی دیکە بگوازنەوە. لەو ماوەی هەموو ڕێکارەکان دەکرێت و بڕیاریشە سینۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بکرێت بەبێ دواکەوتن کە هیچ ڕێکارێکی یاسایی نیە بتوانێت کەوا پەرلەمان لەو ماوەی کە زیاتر هەڵبژاردن دوا بخرێت، چونکە پەرلەمانی کوردستان هەرێمی کوردستان دەکرێتە بۆ شایی یاساییەوە. زۆر باش، سپاس بۆ زانیارەکان. هۆشمە سادق لە هەولێرەوە.